چمە سەر تۆڵەکە زۆر حەزم کرد باسیەوەتان بۆ بکەم تۆڵەکە بێنن وشکی بکەنەوە هەڵی بگرن با یەک قوتووی ئەمەنە دایم لە ماڵتانە هەبێ هەتا ساڵی ئایندا بە تایبەت ئەوانەی لە دەروی و قەراقی دەوروبەری شارن لەبەرەوەی مادەیەکی زۆر کاریگەری تایە بۆ ئەو کەسانی کە مار و مێر و پێوەیانەیە بیخوات هەر تۆڵەکەکە بخوایە ئاوی تۆڵەکەکە بخوا مەسەڵەن بە وشکی بیکات ئاوی گەرمە و خێرا بیخواتەوە بە هیچ جۆرێ مجا مەگەر خۆی گەورە تەمەنی لەو کەسە سند بێتەوە ناهێڵێ و کەسە بمرێیان مزاعفاتێکی زۆر قورس لەسەر جەستەی بەجێ هەڵرابێت یعنی وەکو مار و دوو پشک مار بێت دوو پشک بێ هەر حەشەرەیەکی پیس بێت بە هەر کەسێکەوە هەتا بە ئاژەڵەوە من ئەیگەڕ یعنی باپیرم جێڕاوێتەوە بۆمان کە لە لادەیە ئاژەڵداریان کردووە مار پێوە یاون بە حاشا لە ڕووی جەنابتان و بینەران و بیسەرانیش مەسەلەن مانگایان هەبووە مار پێوە یاوە ئەڵێ فریای کەوتوین تۆڵەکەمان هێناوە هەر بە تەڕی بە زۆر خزانومانەتە دەمیەوە خواردوێتی دوای 10 دقە بۆ چارەکی ئەم مانگایان ڕشاوەتەوە تا هیچ کێشەیەکی نەماوە برین پێش کراوە کاتە زانیارێکی گرنگە شاڵا سوودی لێبین ئەمە زۆر ینی حەزمە کرد بە زۆرترین کەس بگات کە هەڵی گرن تۆڵەکە هەڵ بگرن مشکی کن هەر لە ماڵی خۆشمانە خۆ ئێستا بەڕاستی ینی حەشەرە زۆر بووە کاری ینی جەستە پا ئەکاتەوە لە پیسی حەشەرە شێوازی وشکردنەوەکەی چۆنە هەر وەکو شتەکانی ئەتوانن یەک ڕۆژ لەبەر هەتاوە داینێن و دواتر بیخەنە بەر سێبەر لەبەرەوەی ئاوی زۆرە تۆڵەکە ئاوی زۆرە جا ئەگەر تااقەتت هەبێ بەم شێوەیە بیکەیت جوان بیشویتەوە دوایی وشکی کەیتەوە یەکسەر بە مجەیفەیەک یا بە پەڕۆیە شتێ وشکی کەرەوە بیخەرە بەر هەتاو شەو ڕۆژە لەبەر ینی یەک ڕۆژ کامل لەبەر هەتاو بێت دواتر لەسەر سەبەتەیەک سەر و ژێری هەوالیات لە سێبەر ئاداینەی